سەردانی وەزارەتمان کرد و توانیمان بڕی 512 میلیۆن دینار مانگانە بۆ سنووری گەرمیان خەرج بکرێت بۆ هەڵگرتنی خۆڵ و خاشاک هەتاک و کۆمپانیا نوێکە دەست بەکارە بێت و بۆ پرەپارێش بتوانین ئێمە ئەو کارانەی کە کۆمپانیای ئۆرانۆس کردی ئێمەش بیکەین و ئەو ئامێرانەی کە لە شارەوانیانیە لە شارەوانیەکانی ئەو چواردە شارەوانی سەر بە ئیداریی گرمیانە ئەو ئالیاتیانی کە لە دە شارەوانیەکانان نییە بۆ پارەیە بەکرێ بیگرین و کرێکاریش بگرین و کەرەستە و کەلوپەلی پاکردنەوە بکرین و بتوانین هەتاکۆ کۆمپانیایی کە تەندەرەکەی بۆ دەرچووە تەندەرە نوێیەکەی بۆ دەرچووە دەست بەکار بێت ئێمە کارەکانی خۆمان بکەین.